دڵخۆش و ئاسوودەی، من غەمبار و کزومات. تۆ دڵخۆش و ئاسوودەی، من غەمبار و کزومات. خۆشم دەوێی بە دڵ و گیان، لە یادی تۆم هەموو کات. بەخوای لێت وەڕز نابم، ساڵێک دابنیشم لەلات. جوانی وەک تۆی تێدا نییە، شاری منە عەرەو قەڵات. ئەگەر لە ماڵێ دەردەی، دنیا دێتە تەماشات. ئەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات. هەر کەس باڵای تۆی ئەبێ، بەختەوەران لە حەیات. دەست هەڵناگرم لە باڵات، بۆ چێ بچی دێم لە دەوات. شێت و دێوانەی تۆمە، ماچێکم نێ بە خەڵات. ماچی سەر کوڵمەت خۆشە، شیرنترە لە نەبات. ئاوات و ئارەزوومە دابنیشین بە یسرات. تێر لام دەست بگرم، ماچکەم سەر کوڵمی تەڵات. وا دەکات تۆ بۆ منبی، ئەو کات دەگەم باوات. سیروانی ئازادی وا بۆی دەڵێ زیبات. کاک ئیبراهیم لێرەیە، کاک ئیبراهیم کەمالیات. شادی کاک بەختیاری سەر بەرز بێ لە حەیات. بەندی عومەر دڵدڵیە، ئەو بەندە بۆ لای تۆات. ئاودێری ئازادی کارەساتە، کارەساتە. کەسم ڕۆ کە بینیم لای نافورن لە جەرگیدان بەو تیرە، کە بینیم لای نافورن لە جەرگیدان بەو تیرە، بینیم دانی پێ ئەدان بە کۆترەکانی سیرە. ڕێوەی چوومە لای وتم بەخوا دڵی من گۆشەگیرە، بەزەیەکت بە من بێ، بەزەیەکت بە من بێ، تێ بەندەش فەقیرە. وەرە بە قوربانت بم، لە دڵت دامە بەو تیرە. ئەرەوەی وەرە سەیری حاڵم کە من بوویمە مامە پیرە، بەسەید بە من دابێ دەڵێی بەندە ئەسیرە، بەسەید بە من دایێ دوور لە دینت ئەسیرە. وەرە بە قوربانت بم، دڵی من گۆشە ژیرە، بەڵام هەر واز ناهێنم مێشکی من عاقڵ و ژیرە. یارەکەم گەلە جوانە هەر قابیلی تیلیرە، یارەکەم گەلە جوانە هەر قابیلی تیلیرە. بۆ ڕزگاری سایلۆیە دایمەن ئەتۆم لەبیرە، بۆ ڕزگاری سایلۆیە دایمەن ئەتۆم لەبیرە. لەگەڵ ئامانجی پیربی تۆ ببیە مامە پیرە. هاوڕێیان ژێ بدەم بەو بەندە و گۆشە ژیرە، من لای عەلی زیرەکەم ئەو کوڕە بە تەکبیرە. من حەلیم زۆر خۆش دەوێت چونکە عاقڵ و ژیرە، مامۆستا ئامانج یاخی دایمەن ئەتۆم لەبیرە. بۆیە سیرەم خۆشەوێ ئەڵێ ڕۆستەم سابیرە، بۆیە سیرەم خۆش دەوێ دۆستی ڕۆستەم سابیرە. ڕەحمەتی لێبێ. یا هەلا وەڵە بژی. بۆلێم دووری بۆ ئابێدەنگ و باسی، بەبیرت بێ و ڕۆژەی خۆت گۆڕی بووینەم ناسی. بەشی لالم و چۆنی بەعاسەم وتی خاسی، وتی بڕۆ دوورکەوە بۆچی وا بە قسە و باسی، وتی بڕۆ دوورکەوە بۆچی وا بە قسە و باسی. من جمهوری ڕیالم بە تۆش بەرشلۆنە و میسی، هەر لەو خساڵەدا وەرمان گرت بوو حەماس. لە پڕ باشی هاتە دەرجار بە کوت کوداسی، بەدوم کەتن هەڵاتم بەسەر ڕووتی پێخواسی. شکایەتیان لێکردم کەوتمە سزنی ئەحداسی، ئای لە دەردی دڵداری ناخۆش بێ لە کابوسی. زۆر بەدوای یار کەوتم چی بکەم خودا نەینووسی، بۆ مامە ساڵحی ئەشهەد و گەلێ خشاس. یا هەلا. Thank ئای سەر کوڵمەت دەدرەوشێتن وەچی یاقوت و دڕی. ئای لێو ڕادەبری بەلەنجا دەڵێی بەرخ و کاوڕی. یاخوە وێرانە ماڵ بی بۆ وا بێدەنگ و کڕی. لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵ من سارد و سوڕی. دوێنێ کە ڕووی تۆم بینی کاتێ سەرت هەڵبڕی. بە گۆشەی چاوی مەستت پەردەی دڵمت دایە دڕی. دەزانم لە تاو جوانیت دەزانم لە تاو جوانیت دەمرم بە کت و پڕی. هەزار نەعلەت لەو کەسەی من و تۆی لێک دابڕی. نەکەی بە قسەی بەدکاران بڕۆی و لێم هەڵفڕی. بەدکاران زمان لووسن تۆش سادە و خۆش باوەڕی. وا نەکا بۆ من نەبی بەسەر خۆم دەکەم قوڕی. دەست هەڵناگرم لە باڵات با لێم دەن بە تابڕی. بێ بەڵا بێ بەختیار با پێم نەڵێ من زڕی. بۆ سیرۆی ئازادی دەیڵێم بە گەرم و گوڕی. ڕێبواری دەڵاڵخانەی سەدان دێوەک تابڕی. بە دڵ لێ پیرۆز دەکەم لەدایک بوونی کوڕی. هەرەمارە. ماڵم دراوسێ جیران دایەتە، ماڵم دراوسێی بمرم جیران دایەتە، شەوانە من ژێم لە لای لایەتە. ئەرەوەی ژیان بۆچی وا تاڵی داد و بێداد و ئامان، دەرمانەکەم دەست نەکەوت لە بۆ تیماری زامان. خدایە ئاسوو دەبم بۆچی مەماڵ و سامان، چیم بەسەر هات خدایە کەوتی مەدا و نەفامان، بەسەر هات خدایە کەوتی مەدا و نەفامان. ئەوانەی بۆ دۆستاتی جارجار دەهاتنە لامان، بە درۆدا لەسا خۆیان دەکردە برامان. جاسیان پێ نەکردین داد و بێداد و ئامان، لەمە دوا ئەگەر نەمرم خدا بدە پەنامان. هەر وەکو یاخی دەڵێ خدا بدە پەنامان، تەنیایی هەڵدەبژێرم نەکە دۆستی لەگامان. هەروەی مامە جوم حاوتی سیروان ڕۆڵە بەسە سینگڵی، مامە جوم حاوتی سیروان ڕۆڵە بەسە سینگڵی. قشخاوێک بدۆزەوە زەواج بکە لەگەڵی، وتی بابە ژن هێنان خۆشە مانگی ئەوەڵی. هەر ئەو مانگەی زۆر خۆشە چیە بازار لەگەڵی، هەر ئەو مانگەی زۆر خۆشە چیە بازار لەگەڵی. دوایێ دەبی هەر غارەی بەخوا وەکو حەمەلی، دوایێ دەبی هەر غارەی بەخوا وەکو حەمەلی. هاوارەکەی سەد خۆزگەم بە سینگڵی، سڵاو لە کاکە محەممەد لە بۆ من و یاخی دڵی، سڵاو لە کاکە محەممەد لە بۆ من و عەلی دڵی. ژیار بندیان بۆ دەڵێ لەگەڵ ئامانج و عەلی. ئافەرم. والله بژی ڕزگار سایلێ. یا هەلا چاونەشە هەلا. چ دەکەی تەنیا؟ سەد خۆزگەم بەو کەسانەی لە ژیان نەماون مردوون، ڕۆژ نییە بەسەر نەبم بە برستی گورجی وەڵچوو. ڕۆژێک دێ سەر نێمەوە غەریب و مات و زەبوون، بە نەفرەت بێ ئەو کاتێ چاوم بەڕووی ئەڵاتون. خۆزگە تۆم نەناسیایە هاوڕێیەتی درۆ بوو، ئەو کاتەی بە تۆم دەدار هەمووی لە بیر ڕۆچوو. برادر لەبەر تۆیە ڕۆحم لە سینە دەرچوو. کێ لە ڕاستم چەوت بوون نەوانە دەربەدەر بوون، بۆ ئەوەی بێنەوە لام هەزار جاریش بمم. هەزار خۆزگەم بەو خاڵەی وا لەسەری کوڵمەتەوە. ئای هەمووی لە تاو شەو بۆیە زەرگ و دڵم لەت لە تاو. ئای کێوەکە من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە عەسرەتا، بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتا، لە دارەی ئەو دنیایە کێوەکو من نیگبەتا، من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتا، نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕاتا، ئەوەی دوو دڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتا، جوانی ئەو هەم نەدیتیە لەناو ئەو مەملەکەتا، ماشەڵا یارم جوانە دەڵێی حۆری جەنەتا، شەوان تاکو سبیانێ بەوای فۆنەی لە خەتا، لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتا، دەڵێم بۆ دێمە ژوانێ تاکە لێن و دەرفەتا، جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتا، لەبەر چییە نازانم بۆ وا لە من بێمنەتا، لەگەڵ ژیار بنیانم نایناسم بە هەیبەتا، عەلی زیرەک لێرەیە ئەشهەدو بلیمەتا، بۆ سیروان ئازادی وەک سەرۆک عەشیرەتا، ئەوەی تەسویرمان دەکا خودی مامە هەڵمەتە، بۆ ڕزگار سایلۆیە بۆی دەڵێم لەو بابەتە، وەلی سوورەی دەدوێنم بەندەی وا لە خزمەتە، شادیم عەمە سوورچیە دەیناسم دەیناسم بلیمەتە، بۆ ئەحمەد خۆرانی چون لە عزورەوە وەتە، شاد بێ عەتاش سارکەی ئەوە هەنگە تایبەتە. هەرە ئای زانم بۆ منابی خەیاڵی ڕۆژ و شەوە، زانم بۆ منابی خەیاڵی ڕۆژ و شەوە، لە دەرگای خۆشم شادی بەسەر ڕۆما بکەوە. یان وەرە بارامی ساتێ لای من پاڵکەوە، یان وەرە بارامی ساتێ لای من پاڵکەوە، دەشەوێک وەرە گوڵم ڕۆژ لە لای من بکەوە، یان تۆ وەرە باوشم یان لە کۆر دنیام کەوە. باوەڕ بکە بۆ دووریت هەنگریان پاڕامەوە، باوەڕ بکە بۆ دووریت هەنگریان پاڕامەوە، بەسەید نەبوو گوڵم نەهاتی بەلامەوە. ئەزانم بۆ یەک نابی خەیاڵی ڕۆژ و شەوە، لە دەرگای خۆش و شادی بەسەر ڕووما بکەوە، لە دەرگای خۆش و شادی بەسەر ڕووما بکەوە، بەندێکی پێشینانە هەموومان نەگرێتەوە، لە دەرگای هەرکەس بدەی لە دەرگا دەدرێتەوە، تەیرار چەند بەرز بێ نەوی ئەنیشێتەوە، زۆر جارکردنەوەی ئاگر بە فوش هەڵدەکرێتەوە، زۆر جارکردنەوەی ئاگر بە فوش هەڵدەکرێتەوە، من و ئامانج و عەلی هەڵسێکمان دەیڵێنەوە، سڵاو لە مامەسیرە کەش و کاری منەوە، ئینشاڵڵە مامە ڕێبوار بە محەممەد دەحەسیەتەوە، ئینشاڵڵە مامە ڕێبوار بە محەممەد دەحەسیەتەوە. چاوم ڕزگاری سایلۆ برا و پشتی منەوە، بۆ وەلیدی سوورەیە دەیڵێم و دەیڵێمەوە، چاوم ساڵە خۆشاوە بووە دەفەمەوە، ساڵحی کەمال خۆشناو کەس و کاری منەوە، ئەحمەد خۆرانی وەران دەبا پیر بینتیەکەوە، بۆ عەتاشی سارکەی دوفاتی دەکەمەوە.. ئەوەی تەسویرمان دەکات چاوی ڕاستی منەوە، ئەوە مامە هەڵمەتە دڵ و ژیانی منەوە. ئێ کوڕە خۆشم وێی نەڵێی پانەکاتەوە، لە چاوم خۆشتر دەوێ هەدەفی گەورەمەوە. ئەلەو بەندەی دەیگۆڕم، ئەلەو بەندەی دەیگۆڕم، یارم لێی جوانە مەکسی. ڕەبی بە قوربانی بینینە و عەدنان و عەبسی، هەڵمەت گەلەک غەدارە حەکە و پەکە دەیناسی، هەڵمەت گەلە غەدارە حەکە و پەکە دەیناسی. ئەفەرم لێی دە باوشی ساز. باریکەڵا. ڕۆژێکیان لە سلەیمانی نزیک جادەی پۆزەکە، ڕۆژێکیان لە سلەیمانی نزیک جادەی پۆزەکە، کچێکی جوان ڕایگرتم وتی سڵاو کوڕەکە، وتم سڵاو گیانەکەم مەی کچا بە نازەکە، وتی خۆت بناسێنە ئینجا وەسفی من بکە، وتم خەڵکی ئەولێرم ناوم عەلی زیرەکە، وتی عەلی دەتناسم کوڕە هونەرمەندەکە، وتم عەلی کوڕێ یاری بەدەنگی دەکا، وتی بەڵێ گیانەکەم چیت پێویستە ئەمرکە، وتم ئەو گۆرانیە بڵێ باسی حەرەکەکە، وتی ئەو گۆرانە بڵێ ئەی باسی حەرەکەکە، حەرەکەکەی هەوایە ئەو بۆ حەڕسکە، لە سەیەر کەسێک بکەی دەنگی تۆ وەکویەکە، وتم ئەمرکە خانم چیت پێویستە شەرمکە، وتی لەم بمنەوە بێنە لە ڤایبەر بۆم بڕێکە، ژمارەمان گوڕیەوە ئێستاش بە چاوەڕێکە، خەریکی بەندنووسینم بەڵکو بەندی وەسفکە، کەلیمە یەک شک ناکەم، کەلیمە یەک شک نابم بەزی جوانی تۆ بکە، باسمە دەرامە جاخی وەسفی جوانی تۆ بکە. لەبەرەو گەرنە دەمرم سپیە دەڵێی پیفۆکەم، لەبەر سەرسینگت دەمرم سەعفە دەڵێی نەینۆکەم، بە دیاریت لە بۆ دێنم خەناوکە و گۆبەرۆکە، سەر دەخەمە سەرسینەت نەرمە وەک پەمۆلۆکە، جوان خۆت بڕازێنەوە ئەو زولفانت نیگرۆکەم، ئەگەر قەولم پێ دەدەی دێمە ژوانی ئەو شۆکەم، لەوەم نایەتە ژوانێ ناوێرێ و ترسنۆکە، بەختی منار خەریکی سناف چات و تیکتۆکە، لە دەزە و زاڵم بابە شێت بووم بەبێت زیندۆکە، دەڵێ گەر خۆشت دەوێم خۆت لە خەڵکی نامۆکە، ناوەکەم عەرف عەرف لەسەر دەستت تاتۆکە، بۆ سیرۆی ئازادی دایمە بۆم سەرۆکە، ڕێبوار دەڵاڵخانە وا بۆی دەڵێم ئەو شۆکە، بۆ بەختیاری کەمالیات بەند و کەلی مەملۆکە، ساڵح کەمال خۆشناو پێم نەڵێی ترسنۆکە، بۆ ژیار بنیانی باڵ دەگرم وەک فڕۆکە، عەلی زیرەک لێرەیە سەدای دەڵێی کڵۆکە، دووبارە ژیار بنیان پێم نەڵێی ترسنۆکە، فەیسبووکی هەڵمەتی ئەتووی لەکم بلۆکە، ئەتووی لەکن بلۆکە، نەرمە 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 ژیانی نەرمە، ئەرلای لە پەرچەمت چەکە چوا دەشەرمم، کاڵەکەی وا دەشەرمم. ئەرەوەی. ماشەڵای لێبێ جوانە بەرزە وەک دارە لۆیە، بۆ بەزەیی پێم نایەی ئەو دڵم شێتی تۆیە، وەرە بە قوربانت بم نوقڵەی زارم بۆ تۆیە، جوانی لە پاشی چاوت باوەڕ کە گشت درۆیە، جوانی باڵا هیچ نییە شەرتی چاو و برۆیە، لەسەر جوانی ئەو تۆ ئەمشۆ دەکەم گرۆیە، لەسەر جوانیەکەی تۆ ئەمشۆ دەیکەم گرۆیە، بۆ سیرەی ئازادی حکومەتی سەربەخۆیە، سندت لەسەر من نییە بەو شێخەی دارەڵۆیە، نیوەی دەرارخانەی لەسەرە تۆ تاپۆیە، نیوەی دڵاڵخانەی لەسەرە تۆ تاپۆیە، پایەدار بێ و نەناڵێ بەرزە وەک دارەڵۆیە، بۆ خاڵە محەممەد دەڵێم ژیاریش مامێ تۆیە، ڕێبواری دڵاڵخانە ئەوە باوکی حەمۆیە، لە چاوم خۆشتر دەوێ بەرزە وەک دارەڵۆیە، خاڵە بەختیار کەمەلیات حکومەتە سەر بەخۆیە، ئیبراهیمی کەمەلیات خۆشمەوێ نەڵێ درۆیە، بۆ حماری دڵ دڵا بەرزە وەک دارەڵۆیە، سەڵاو لە مامە ئامانج بەندە مەمنونی تۆیە، هەڵمەت من بلۆک ناکە بۆ سەیدەی دارەڵۆیە، هەڵمەت من بلۆک ناکە بۆ سەیدەی دارەڵۆیە، لە چاوم خۆشتر دەوێ حکومەتی سەربەخۆیە، بلۆشیشم کە قەیسێ برا من لە گەورەی خۆیە، بلۆشیشم کە قەیسێ برا من لە گەورەی خۆیە، برا من لە گەورەی خۆیە، نەرمە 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 ژیانی نەرمە، نەرمە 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 ژیانی نەرمە، ئەی هیمداد قوربانت بم کەینێکا واقی شەرمە، چاوی بەیار دەکەوێ باوەڕ بکەم مووی نەرمە. ئا ها دڵ دڵ هیمداد. هاتە دەرشێ وێڵایە ناسکە دەڵێی سرایە، هاتە دەرشێ وێڵایە ناسکە دەڵێی سرایە، ڕەبی بە قوربانت بم ماشەڵات لێ بێخوایە، ئەوە ماوەی چەند مانگە هەر یەک نامەت بۆم نایە، ئەوە ماوەی چەند مانگە هەر یەک نامەت بۆم نایە، دەڵێ بیکە نووری دەنگی عەلیەوە، دەنگی ئایمەجاخی عەلی لە خزمەتدایە، بۆ مامۆستای دەڵێم بە دوور بێ لە بەڵایە، بۆ شاری بندیانی خەترە بەو خودایە، هەڵمەت من بلۆک ناکە هەتا دنیا دنیایە، بۆ مامە هیمدادی کەسێکی بە وەفایە، لەبەرەو شەندانانە ئاگای لە من بڕایە، بۆ ڕێوار دەڵاڵخانە بە دوور بێ و لە بەڵایە، بۆ محەممەدی کوڕی بۆ محەممەدی کوڕی هەڵەڵەی کوڕە شێخوایە، بۆ سیرۆی ئازادی کەسێکی بە وەفایە، بۆ ئیبراهیم کەمالیات بۆ ئیبراهیم کەمالیات بە دوور بێ و لە بەڵایە، مناو دێر دەدوێنم لە چێی برامدا نایە، بۆ حەمەر دڵدڵی بۆ حەمەر دڵدڵی کەسێکی بە وەفایە، بۆ محەممەد سوور چییە بۆ محەممەد سوور چییە لە خەبەکەی ئاوایە، بۆ ڕزگاری سایلۆ لە چێی زەیتمدا نایە، ئامانج ئامانج ئێستا پیر بوو بیلا کەلچی نەمایە، ئێستا کە سەید یاخی لە جێگای خۆیدا نایە، بۆ وەلی سوورەیە کەسی دەرەخەت نایە، دەبووە لە شاری ئەولێرە و پەیکەریە بوایە. هێندەی پەڕی تاوسێ لێ جوانە کراس و کەوێم، دەست هەڵناگرم لە باڵت یان دەمرم یا تۆم دەوێم، نەعلەت لە دڵی شێتم بەبێ باڵت ناسرەوێم، هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێم، بەس لەو کاتە دڵشادم مەگەر چاوم پێت کەوێ، خۆشە دەستت لەم لیکەم بێ دامێزم شەوێ، قەدم لە قەدداڵێ لە وەعدە شیرن خەوێ، خاچی ئەو لێرەم دەنێ بەبێ باڵت نامەوێ، دەڵێ کۆترە باریکەی نیشتووی ئەلێرە و لەوێ، مەڕچ دەکال و بەرخی ئەندەم مەبچە خۆش دەوێ، چاوت وەک چاوی بازی ڕوومەت بندووچی کەوێ، لە من و لە کابرای مێردت کامانت خۆشتری دەوێ، بۆ سیرۆی ئازادی بوویتە بازی نێوڕەوێ، بەندی عومەر دڵدڵیە قەزای نەوچاوم کەوێ، ئاودێری ئازادی. کوڕ نییە توخونی کەوێ، شادی محەممەد سوورچی لە دڵەوە خۆشم دەوێ، ئیبراهیم کەمالیات بۆی دەسازێنم جەوێ، بۆ عەلی سیرەجیا زەڕبەی بە دوژمن کەوێ، کاک فواد سەردەشتی لە خۆم خۆشتر دەوێ، بۆ ژیار بنیانیا یاڕەبی هەر سەرکەوێ، ئەوە هەڵبەت مەنتکە کەسی تخون ناکەوێ، بە ڕۆژکێ لە زەویدا بلۆشی دەکا شەوێ، بلۆشی دەکا شەوێ. بەخێرهاتنێکی گەرمی هونەرمەندی خۆشەویست کاکە جەحفەری بەلاشاو دەکەین. ئەرەوەی نازانم بە قسەی کێیە نازی دڵدارییەکەی، نازانم بە قسەی کێیە نازی دڵدارییەکەی، بۆچی گوڵم ماڵێ لە خۆم و خۆت خرا ئەکەی، هەتا کەی نییە گوڵەکەم بە قسەی ئەم و ئەوەکەی، ئەڕۆی بەلار و لەنجە حاشای دڵدارییەکەی، لە دەورت سوڕێم بەخوا لە شێوەی پانکەی، وەرە بە قوربانە بم ماچێکم حاڵی بکەی، واز لە باڵای ناهێنم دەوڵەت گەر ئیحدامم کەی، سڵاو لە ئامانج یاخی لەگەڵ دەنگە زوڵاڵەکەی، دڵم عەلی زیرەکە نەناڵێ نەناڵێ، هەتا لەو ژیانە هەڵکەی، هەتا لەو ژیانە هەڵکەی، بە نووری پاکی مەکەی، جێ بدە من کاک هەڵمەت جێ لە بەندی من شلکەی، مامە هیمدا جێ بدە من بە نووری پاکی مەکەی، هیمدادی لە دەست بچێ دەڕووخێ قەڵایەکەی، هیمدادی لە دەست بچێ دەڕووخێ قەڵایەکەی. کاکە جەعفەر بەلاشاوەی خۆشەویست بەخێر بێن سەر سەر و سەر چاوت. بەخێرە کاکە جەعفەری بەلاشاوەی. ئافەرم. ڕەفیقان دە پێم بڵێن پیاو چۆن وا بێ حاڵ بێ، ڕەفیقان دە پێم بڵێن پیاو چۆن وا بێ حاڵ بێ، دڵی هیچ کەس وەکو من کوا ئاوا بەتاڵ بێ، گیرۆدەی دەستی غەمەمەوە چەندی ساڵ بێ، دەمەوێ بەند بنووسم زوو زمانم لاڵ بێ، ئاوازی خەمەکانم وەک نەی و شمشاڵ بێ، ڕۆژێک تێکم دەشێنی بۆ سەرمدا زاڵ بێ، هەر ڕۆژێک کە دێژینم ئەوەندەی تر تاڵ بێ، ساڵح کەمال خۆشناو، ساڵحی کەمال خۆشناو پیاوی مەرداوا دەبێ، بۆ ئەحمەد خۆرانی گوێم لە بەندی برا بێ، نەرمە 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 گشانی گەرمە دەیاڵێ پێ بکەنێ تخوا کەی وەختی شەرمە، هەی تخوا کەی وەختی شەرم، یا هەلا چەند چەند.